ئەلێرێ ئەلێرەوە دەرسێ بۆ من و بۆ ئێوە بۆ هەموو کەسێک کە گوێی لێمانە کتێب نووسین بە کەڵک نایە لە خۆتۆ بڵێ با منیش کتێبێکم ببێ عولەمائی لە خواترس مسوڵمانی لە خواترس وا ناکا بڵێ با منیش شتێکم ببێ بەخوا زۆرینەی ئەوەی لە تەجروبا بینیمە زۆرینەی بۆ خوا نییە بە تەجروبە ئەمما گەر کەسێ داوای لێ کردی بۆ نمونە وتی شتێکی وا بنوسە زۆر زەرورە خەڵکی خەریکە تیا ئەچێ زۆر پێویستمان بە کتێبێکی وایە کتێبێکی وا نوقسان بۆ خەڵکی ئەگەر کتێبێک دانە وەکو ئەحکام جەنائیزی ئەلبانی قەیدی نییە چونکە لە وێنەی نییە سیفەی سەڵات دابنن شتی وا نەکراوە سفەی سەڵات کتێبی وەها نەنووسراوەتەوە تۆ تەماشا کە بزان عولەما هەر کتێبێکیان نووسیوە هۆکارێک بووە واسطیە تەدموریە ها حەمەویە خەڵکی واسط پرسیارەکە خەڵکی حەما پرسیارەکە خەڵکی تەدمور پرسیارەکە بەڵام ئێستا هەر کەسێک ئەچێت بە یەکیوە ئەلکێنێ کاتە کتێبێ با خۆمانی پێ عیبدار نەکەین باشە براکانم مامۆسای وامان هەیە تا ئێستا نزیکەی سەد ساڵ تەمەنێتی نزیکە خەریکە بێتە سەد ساڵ ئێستش ماوە بەس ئێسقانەکانی ماوە خوای تەعالا ڕەحمی پێ بکە تا ئێستا یەک کتێبی نییە لە ژیاننامەکەی خوێندمەوە ئەو کەسەی کەوا ژیاننامەکە نووسێ پرسیاریان لێ کردووە بۆچی کتێب نانووسی لەوەشدا لەخوا ترساوە نەیوتووە لەبەر فڵان و فڵان و دەرسم هەیە و نازانم وا ئەکەم وا ئەکەم نیسە ئەڵێ چی حبب الی التدریس تدریس لام خۆشەویست کراوەتەوە لەوەشدا قسە ناکەم بۆیە پێویستە کاتێک کە عەمەلێک ئەکەین بۆ خوای تەعالا سەبەبێکی هەبێ موقتەزیەکی هەبێ ئەمما شەهوە پاڵت پێوە بنا ئەبێ ئاگامان لە خۆمان بێ بۆ خۆت دانیشە بە سەڵامەتی نوێژەکانت بکە عیبادەت بکە زیکر بکە قورئان بخوێنە بەهەرحاڵ براکانم.